پرسیاری ئەو بکەم کە ئەم پرۆگرامە ینی پێشووتر خوێندنەوەت بۆی چۆن بوو؟ بێگومان سەرەتا من ئەوم بۆ دەرکەوت کە ئەم پرۆگرامە بەرهەمی ئەزمون و خوێندنەوە توێژینەوەی تەمەنێکی ئێوەی بەڕێزە و مامۆستا بەڕێزانە. بێگومان خوێندنەوە فێربوونی چۆنێتیەکەی ڕێگەت زۆر بۆ کورتەکاتەوە کە وەیەکێکیش تریش لەو شتانە بێجگە ناوی پرۆژەکە با بڵێن بەشێک لە ڕایانانەکان بۆ خێرایی و زیادکردنی تەرکیز بوو، بەشێکشی چۆنێتی خوێندنەوە و بۆچیەتی خوێندنەوە، ئایا من بۆچی بخوێنمەوە و بە چ بیرکردنەوە و عقلیەتێکەوە بخوێنمەوە، سوودێکی زیاتریشم لەو لایەنەوە بینی. خێرای خوێندنەوەم فەرقی کردووە و تێگەشتن الحمدلله باش بوو، بەڵام باشتریش بووە بە خێرایی چەند تێگەیشتن تەس دەکەی؟ ینی ئەگەر نزیکەی دوو هێندە بووە، ینی نزیکی دوو هێندە بووە بەو ڕایانانەنی کە کردووە، کە باوەڕمە ئەگەر ڕایانانی زیاتریش بکەیت، یەکێک لە ڕایانەکانیش خودی خوێندنەوە خۆیەتی، بەردەوامی زیاتر و ئارامگرتنە لەسەر خودی خوێندنەوەکە لەگەڵ ئەو ڕایانانەیە زۆر یارمەتی دەدات. کام یاسایە زۆر پێی کاریگەر بووی ئیسفادەت لێ کردووە؟ بێگومان ڕایانانی چاوەکە بۆ مانوێتی چاوە زۆر ئیسفادەم لێ کرد، بۆ پاشانیش ئەو ڕایانانە ئاڵتونیە کە هەر جارێک یاسا ئاڵتونیەکە خێرایی خۆت با بڵێ ئەخەیتە ناو تاقیکردنەوە، چۆڵی تەرکیزی خەیتە سەر بۆی هەموو کاتێک بتوانی زیاتری بکەی و ئەدی دیارەکەی خاڵێک دانەی نقطەیەکت هەیە سەرەتا و کۆتایەک دیارەکەی، تەنها بە عشوایی ناخوێنیتەوە، یارمەتی دە بزانی تۆ لە کوای بۆ بتوانی هەر جارێک بەرەو پێشتر بچی و زیاتری بکەی. تەسەور دەکەی چ کەسێک ینی سوود لەو پرۆگرامە وەربگرێ؟ بۆ پێی خۆم فترەیەک مامۆستا بووم و تەڵەبەش بووم، بێگومان چەند ساڵێکی زۆر، بێگومان هەرێک لە قوتابی و لە فێرخواز و مامۆستاش سوودێکی زۆری لێبینن و هەر کەسێکی کەش کە لە بوارەکانی تری ژیانە پێویستی بەوە هەیە کە پەیوەندی لەگەڵ خەڵکی ترا بگرێ و ئاڵوگۆڕی زانیاری بکە، پێویستی تەبعەن بە خوێندنەوە بێ و لەوە چە کاتیشی نەبێ، بەڵام ئەگەر ڕاهێنانێکی لەم جۆرە و پرۆگرامێکی لەم جۆرە ببینێت ماوەیە کاتی بەبە ئەکرێ زۆر هاوکاری بێ بۆ کورتبڕی و کورتکردنەوەی ڕێگەکەی و بەرەو باشتربوونی کار و کاسپیەکەی. ئەگەر ئێمە بتوانین وا بکەین زۆرترین کەس لەو پرۆگرامە بەشدار بێت، تەسەور دەکەیت ئەمە ینی سوود بە کۆمەڵگا بگەێنێ؟ ینی بۆ نمونە خەڵک خوێندنەوە لە لای ببێتە خوو، ئیتر چیتر بێزار نەبێت لە خوێندنەوە، ئیتر حەزی بۆ خوێندنەوە بۆ دروست بێ؟ بێگومان ئەمە لە کتێبێکی دکتۆر عەبدولکەریم بەکار ئەگەر غەڵت نەبم، کتێبێکی بچووکە باسی خوێندنەوەکە، خوێندنەوە وەک بەرنامەی ژیان، ئەڵێ پێم سەیرە کەسانێک بڵێن حەزم لە خوێندنەوەیە، خولیام خوێندنەوەیە، لە کاتێکا خەڵک بۆ خواردن و خواردنەوە و خەوتن ناڵێ من خولیام ئەوەیە حەزم بۆ شتێ، بەڵکو پێویستیە، یا بڵێ خولیام ئۆکسجینە بۆ نمونە هیوایەتم ئۆکسجینە، نا باسیشی ناکەی بەو شێوەیە و بەڵکو پێویستیەکە و جێبەجێەکەی. و هەر کاتێک توانیمان خوێندنەوە وا لێ بکەین ئەو کاتە توانین بڵێن پێشەکەوین، ئەو کاتە توانین بڵێن ئێمەش هەین و قسە بکەین، بتوانین ڕای خۆمان دەربڕین.